بناوی خوای بخشنده مهربان صلاو لبینرانی کانال آسمانی پیام خوشحالم لازمونه کی تازه برنامه مودا با ایوی برز و خوشویز گشمو لم برنامه من دا قسل سر باسو بابتی کی جاواز سل برنامه کانی تر دکین قسل سر ناوچه سازان یا خود گوندی سازان دکین که لروی پیگه استراتیجی و حلکوتی جوپولوتیکی و هر وها شوینوار و باسو بابتی آبوری و کمالایتی و آلوگوری بازرگانی و ناوچه کی گرنگ لمیجوی ناوچه کده و هر وحاق سل سر کسایتی که گرنگ دکین لم ناوچه دا که شیخ مومین بوا نزیکی بسی 100 سال بر لیستحات و تا ام ناوچه و لگوندی سازان نشتجه بوا هاوکاد لگل امدا خوانی دزنوسی که 400 لا پر ری بلاو نکراوی لسر هنده باسو بابتی آینی و هر وحا فرمودی پیامبری اسلام و هر وحا ازمونی جیانی خوی که خوی چون لناوچکانی رجالاتی کردوسان و حتو تا باشوری کردوسان و لم ناوچه دا شوینواری که گرینگی میجوی لیه که لسال 1948 لراجنامه وقعی عراقی که راجنامه یکی فرمی بوا بناوچه یکی شوینواری ناسین راوا ایم لم برنامه دا قسل سر ام باسو بابتانه دکین بطیبتی ناوچه شوینواری که پیوتی قلای ساسان که بشکل میجونو سکان یا خود اوانی خلکی ناوچکن سازان و ساسان نزیگ بیک حساب دکن یا خود اجمار دکن ولم ناوچه دا کاریگری یکی گوره هب ول نیوان یا خود روداوی یکی گوره رویدا ول ناو چکدا ل نیوان سپای ساسانیکان و سپای یا جیشی مسلمانکان کله ناو چکانی جلولا یا گلالا و هاتونته ام ناو چیکو کو خلفی ساسانیکان بکاراتو اما کوم لباسو بابتی گرینجی برنامه مودایا شوینوار جوپولیتیک هلکوتی جغرافی خاکی بپیتی سازان هول ددین ام باسو بابتانه لگل بریس ما مست صادق سازانی کسایتی ناوچکا و هر وحا خلکی گوندی سازان و کسایتی که دیار لبواری پرورده و فیر کنو و گران دا کشار زایی که زوری هی و نوسری کتیبی لآمیزی سازان دای فرمون لگل من بن بردوام دبین لبرنامه کما ما مستعا اموی سرطای برنامه که و بدايه بو دست بیب کم طبعا ام برنامه ایم انا برنامه ای که شوینواری که زیادر لابلای شوینواره کانا کینو و انا برنامه ای که اوی که قسل سر مسئله گونده کن و آودانی کن بلان بعدی که روشن بیری و تا راده معرفی هم برنامه ایم اما برزد همو که ممستایی که بازمون و خلکی ام ناوچه یک ناوچه سازانه بس من لا پیگی استراتیجی ام ناوچه یا خود حلکوتی جوپولوتیکی ام ناوچه یا باب که کتا چند ام ناوچه ناوچه یکی گرنگ لبشگ لخاکی کردوسانه کتا راده یک کمترین تشکی راگیان نکانی لسربینین و کمترین باسو خواسی لسربین اوی که ایزانین اگر هروکو با بینرانیش روم بیتنانه کاتی که باسی گوندی سازانه که خلق راست و خو باسی هنارکی سازانه که علی هناری بناوبانگی سازان حسن کم برزد وکو کسی که با ازون و خلقی ناوچک و کتیب یکیش نوسی و لو بارو بناوی لعامیزی سازان ده ام کتیبه کمال معلوماتی باشی هم میجوی هم شوینواری هم لروی آبوری و کمالاتی و تیایه و باسی هندیشتی گرینجی تیایه که دواتر باسی کن بطیبتی کسایتیشی گوری وکو شیخ مؤمینی کوری شیخ حسینی سازانی اما انا کمال باسی گرینجا یعنی امیو با من باس که و ببینرانی بلای پیگی استراتیجی و حلکوتی جوپولیتیکی نوشه سازان لبرنامه مودا چون با بینران باس که سپاس با برستان سرطا بناوی خواهی بخشنده مهربان پاشان سپاس با برستان و با او برزانی که ارکتان که شاو حاتون تا ایره با تومر کردنی ام برنامه لراستی در نوچه سازان وک زور یکی لنوچکانی تری کردوسان پیگه یکی زور ستراتیجی گرنگی هیه و بداخ و وک جنابی شد آماجت پی کرد تشکی نخراو تسر وک پیویست البته بطایبتی لم سردمه دا که هویکان راگاندن و امریکان زور هنن ابوای زور زیاتر تشکی بخره تسر و زور بایخی پی بدره با کورتی سازان گرنگی سازان و پیگه نوچه سازان من نک بلیم هر گوندی سازان بلکو همو نوچه که با طیبتی که گوندی سازان و کوشا گوندی گوی علم سنورا و شوینه که دیارو ناسرا و پیگه یکی زور گرنگی هی لچن روی که یکی کن لو روانه پیگه میجویه یکی کن پیگه بابلین آبوریه لروی میجویه و هم گونده با طیبتی لسردمی زودا که ساسانیکان هاتونه تا ام سنورو هاتونه تا ام منطقه و پیش روی ان کردو حتی اگرشونه تا نوچه گلالو او سنورانش ایره با وکو شوینه که خلفیان وابو او
قلایی که یه سالی رو لبران برمانو دیاره او قلای ساسانی پیوترا و کاتی خوی که دواتر با قلای سازان ناسرا و او قلای پیاده چه دو پیگان ببیت لم ناوچه سنوری آواته شوینه که شوینه که سنوری زور گرنگه ببول اگه والا مکت بیر نشه ما مصواب زم لم کتبه برزی شد لو قلای و باسی خودی ناوی سازانه کهید بله بله سازان و ساسان و هر و حباسی او برز شیخ مؤمن هاتو تا امنا و شوین او تویانه لشوی او تویتی لشوینه کم بو خوم سازان دو یعنی اوام پیم خوشه لسر چم ککه و کچم کی سازان سب کی دواتر باسی قلای ساسانی شما او طبعا او ناو نانی ام گنده با سازان لچه و هاتوه وكو عرضم كلي سرتا ام ناوچه لجر قلم رو حكمداري ساسان يكان ابوه انجا ام ناوچه او قلايا بي وترا او قلايا ساسان دواي او كشيغ مومن هاتو ام منطقي دواتر باس يكين كچون سر باسي شيغ مومن كبوچي ايري هلو جاردوه كهاتو تا ايرا ليان پرسي و اوتوان اتوالا كيو بجيد كيو تشوين يكم بوخم سازان دوه حتى تناند ل تكستيكي شعري مولوي دا باسيكي او هاتوه كمنچني سازان سازانم سازان واتم بسازان سازان بسازان منچنی سازان سازانم سازان جا سرچاوی وشی سازان بله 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 ما بستکه ایره بلا میتر آیا بپی اوی که دوی شغم من او هاتو تا دنیا و ممکنه لسردمی که ترا شعرکی و تبیه بلا هم لسر زاری شغم من پیدا چیت کاتی خوی نوچکه نوی ساسان یعنی منطقی جر خلم روی ساسان بوا کشیغ مومنش هاتو تا ایره یا ناوکه لساسان ورده ورده وکو چون هنده وشه لکردیا هنده پید لکردیا کلیک و نزیکن دستکاری دکره سین بو بزای کلیک و نزیکن مخرجه کهان یا لیو هاتو ساسان و کراو بسازان یا هر شیغ مومن که ناوی ناو سازان هم لاصلکی خویشی و کساسانه نزیک بو و هم معنی وکیشی کشوین یک ساز بو بوجیان لو هاتوه اللي را بتواوي لي من رون نيا وكو خودي ناوكا قلاكيش وكو عرزم كردي دوا بيغي ساسانيا كان او قلايا بو چون كو قلايا شوني كي هم برزو سخت هم سنوريا و لشوني كي دورترو ببوري كلو كتبا من آباجم پيكدو چون آيان بوهينا و پیدا چید مال و بابلین کسوکاری پاشاکان یعنی یا برپرسکان یعنی لیوی جیابه چون که دوائیش اگر توانی من لو شوانه شوانه هی پیانون زرین کوش لیره لخواری قلاکه وی بردی کرسیان بکو یعنی لبرد کرسیان دروس کردو بو جنی سرکرده او سپایه او برپرسی کلی رجیاوه شوانه که بلاینو گرنگ بو آیان بو هیناوه تا دیر زمان لیوی جیاون کاتی که ایتر لجنگ اشکاون لناوچه گلالو دشتی شار زورو او سنورانو هاتون هاتون یوسیان لیره بگیرسین او خوانین کن بلام لشکری جیشی مسلمانکان که بدوین او بون هاتون لجه کی تر لسرو اوانش لیو قرار یان گرتو پاش ماوی که بوین در کوتو اوکان لکیو هاتو چون سرچاوی اوکان لبرون اینجا ناچار ساسانی کن یا تسلیم بون یا هنده کن پریون اتو چون تو مخاکی او دیو اما ای برگزد باسی که هیچ لسرچاو میجوی کن آریخه کن میجونوسا بلین عربه کن یا فارسه کن یا او میجونوسا کردانه که بول مسته دو سده بر لیسه باسی تاریخی کردیان کرده هیچ باسی امانه یان کردو یا امزانی علیانه چون گواز راوته و که ساسانی کن و سپای اسلام لم ناوچانه دامنو اما یکی که لقلا دیاره کنی ساسانی کن والای خوی اما جاره هر بدم او دم او که لسازانی و خلکی کونی خو من بیستو مانه که ام قلایه نایو ساسان بوا اما بلین زانیاری که دم او دمه بلا موکو تر که تحقیقی تیا کرا به کسی که من استا بناوی حکیمی ملا صالح او لآمیزی میجودا هندی آماجی پی کردو بله او بدوی سرچاوه گره و کمونی که یک بولو کتبانی براسی لم باسی شا سودم لبینی و لکتبه که خوما او زور تحقیقی تیا کردو که وقتی خوی ساسانی کن لیره بو اینجا هندی شونوار بجه ماوه ایسا من لو کتبه یعنی شونواری که زور سیر یعنی که هیکلی انسانی که که وکو هینی بکرا و کاتی خویش بشه بجلی که عسکری و اگر بتوانین پیشانی بدین اویش خوی با خویش تکی زور جوان و سیره یعنی کلم ناوچه ها بوا قبرو مثلا گورو قبری کونی تیایه اما همین دلیل لسر اوی که ام ناوچه لجرد سلاتی اوانا بوا بحکم اویش که لیرو نزیک لسنورو پریونتو با آسانی هات شاید ناوچه کی شاخویه زور او دلیلش تکی راست او جی خویتی که اوان دو اپیگه ان لیره بو ایتر دو اجار که لیره حل کن راون
ئاسەواری حکمیان لەم سنورانە ماوە. بەڵام تۆ لە کتێبەکە باسی شتی گرنگەکە یعنی بۆ نە باسی لەوە ئەەکەی کە کاتێککە سوپای ئیسلام هاتۆتە ئەم ناوە بەرامبەر بە ساسانیەکان وەساون تەسییم نەبوون لە قەڵاکە دوای هاتوون لە ڕێجییاندارەکانیانەوە سەرچاوی ئاوەکەیان دۆزیوەتەوە و وشکیان کرد. ئایا هیچ سەرچاوەیەک هیچ بەڵگەیەکی مێژووی لەم ناوە لە بەردەسا هەیە کە بینرابێ ئەو سەرچوانەی کە باسی ئەوە بکەن کە چۆن مسلمانەکان توانیانە بۆن ئەم قەڵایە بگرن. خۆی من شوێنی قەڵاکە خۆم چوومەتە ئێساس تۆزێ سەخت و دوورە بە ئاسانی ناتوانین بگەین کە ماوەمان نییە ڕۆژگارەکەی کورتە شوومەتە سەر شوێنی قەڵاکە. دواتر لە زمانی جەنگی ئێران عێراقا سوپای عێراق کردبووی بە هین کردبووی بە ڕەبیە ئەوێ هەندێکی تێگاوە، بەڵام شوێنەواری هەر ماوە ڕسمیشم لەناو کتێبەکە داناوە. اینجا لەوێەوە شوێنی جۆگە ئاوەکەیان دیارە کە لە کێوە هاتووە کە ئیگەێڕنەوە ئەڵێن بە بۆری هین ئەمە ئەزبێست بەڵێ لە ئەستێڵ و ئایان هێناوە جەیشی ئیسلام کە هاتووە نەیانتوانیوە قەڵاکیان لێپسێن و بیگرن لە ساسانیەکان بیران لەوە کرێتەوە کە ئەم ئەبێ ئاو خۆراکیان لە ئاو خواردنەوەیان لە کێوە بۆ هاتبێ. اینجا لە ڕێی ناردنی وڵاخ و ئەسپەکانیانەوە بۆ ئەو شاخانە لەوێ توانیانە بە بۆنی وڵاخەکان شوێنی سەرچاوی ئاوەکان بۆ بدۆزنەوە کە شوێنی سەرچاوی ئاوەکان دۆزیوەتەوە قەتی ئاوەکان کردووە ئیتر ئەمان ناچار ئەلەو کاتا تەسلیم بوون ئەگەرنا لە سەرتاوە نیازی تەسلیمبوونیان نەبوو. بەڵێ ئەمە طبعاً لە ڕووی پێگەی استراتیژی و هەڵکەوتەوە یعنی ئەکرێ بڵین ئێرەش یەکێک بووە لە شوێنە گرنگەکان کە ئیمپراتۆرەکانی مێژوو توانیوانە یعنی بێ بە شوێنی ڕاگوزەریان و هاتە هاتوو چۆ ئەنتیا کرد. بەڵێ لە ڕووی استراتیژیەوە لە ڕووی پێگەی گرنگی ئەم شوێنە بۆچی ئەوەندە گرنگە. بەڕاستی سازان تەمەنگەڕی دەبیانیەکان لە چلەکانی سەدەی ڕابردووە لە پەنجاکانە کە من باوکم بە ڕەحمەت بێ بۆی گێڕاومەتەوە کە گەڕیدەی بیانی هاتوون ئیتر ئینگلیس بوون زانە ئەڵمان بوون ئەوانە هاتوون شوێن بە شوێنی ئەم منتیقەیە گەڕاون لە چەند شوێنێک تەنانەت نیشانەیان داناوە کە خەڵک لەوێ معلومات دزەی کردووە کە ئەو شوێنە نەوتیتیا. ئێستا لەم دەوروبەری سازانە حتا لەم ساڵانەی ڕابردووە پێم وایە کۆمپانیایەکی ڕووسی هاتبوو لەم ناوچایە شوێنی نەوتی دۆزیوەتەوە. ئەوە گرنگ یعنی کە زۆر معلوم و هینە کە نەوتیتیایە گۆگردی تایە اینجا بەردی ڕەشی تایە کە بۆ کاشی بۆ سەناعەتی کاشی لە ناوچەیەکە کە بە جێمان هێش هاتین لای سەروەزەنی پێ ئەڵێن سەرچاوی ئاوی تری سازانی ئێمە ئەوەیە کە هەر بەردەکە خۆی کە بە چاو سیریەکەی تێگەی یعنی ئەمە ئەو سەرای هەڵەبجە سەرای هەڵەبجە کە کاتی خۆی دروستکراوە بە گەچ و قسلی ئێرە بۆیان بردووە بە کۆڵی وڵاخ بردووانە لەوێ سەرای هەڵەبجان پێ دروستوە. ئەمە لایانی بڵین معادین و کەنزا لایانی کشت و کاڵی سەرچاوی ئاو زۆر گرنگە بۆ کشت و کاڵ دوو سەرچاوی ئاوی تایە سەرچاوگی سازان و سەروەزەن هەرچەنە لەو کتێبە من ئێستا ترسم کات نەبێ ئەجینا مامۆسا ڕەسوڵی ڕەحمەتی برام شعرێکی جوانی نووسیوە دەربارەی ئەوەی کەوا چۆن ئاو هاتووەتە ناو ئاوی سازان حتا وەکو ئەڵێ وەکو جۆگەلەکانی بەهەشت ئاوەکانی ئاوە تەشبیهیەکە دوو سەرچاوی گرنگی ئاویتەیە کە لە سەرەتای دێکەوەی لە سەری سەرەوەی ئەو دوو سەرچاوە ئاوە بووە هۆی ئەوەی کە ئێستا ئەو هەموو باخ و باخاتەی لە بەراکراوە و ئەو دەشتەی ئێستا بەرامبەرمانە لێرەوە ئەتوانین بیبینین ئێمە ئەو دەشتم کە بە بیرۆری خۆیشم تا شەستەکانیش مەرەزەی تیاکرا واتە برنجی تیاکرا واتە سەرچاوەیەکی گرنگ هەم لە ڕووی باغداری هەم لە ڕووی کشت و کاڵی دوای ئەوە ناوچەکە بەڕاستی ناوچەیەکی شاخاویە لە وەرگی زۆری تیایە بە حەیوانداری یەکێ لێک لایەنەکانی تر ئەوەی کە گرنگە وەکو باسەکرێ لە ساڵانی چلەکان و پەنجاکانی سەدەی ڕابردوو ئەم ناوچەیە ناوچەیەکی گرنگی ئاڵوگۆڕی بازرگانی بووە. ئەم زانیاریانەی عنی تا چەند ڕاستە ئەم منتیقە منتیقەی بازرگانی تیاکراوە کە ناوچەیەکی سنووری دوورەدەستە تا ڕادەیەک ئەوە باش بوو ئەوەت بیرخستمەوە. من بە بیرۆری خۆم تەنانەت لە شەستەکانە یعنی ناوچەیەکی مەرزی زۆر گرنگ و ئەتوانم بڵێم زۆربەی کاڵاوشتیان لێرەوە ئەبرد بۆ هەڵەبجە و بۆ ناوچەکانی شارە زوور و لە دیسان لە هەڵەبجە و لەو شوێنانەوە چاو هەندێ شتیکیانە هێنا کە لوپەل و کاڵاوشتیانە هێنا یان پەڕانەوە بۆ ئێران لەسەر ئاوی سیروانە کە دوایی ئەچینە سەری ئەیبینین پردیان بەست بوو یعنی ناوچەیەکی زۆر گرنگ بووە جاری وا بووە شەوان خەڵک تیا ئەمایەوە یعنی دەیان خەڵک ئیسفادەیان لەو بەداخەوە ئێستا ئەو شتانە نەماوە لە جیاتی ئەوی کەوا بایخی و هەرچەندە دەنگ هەیە ئێستا بەڕاستی کە سازان مەرزەکەی بکرێتەوە بێتە شوێنێکی بازارچەیەکی بۆ دروستکرێ کە هیوادارین
هیوادارین ئیداری هەڵەبجەی خۆمان دڵنیایشم کە ڕەنجە دەن و ماندوو دەبن لەو ڕێگە و پێناوەدا کە ئەوەی بێتە سەرچاوەیەکی بەڕاستی دارایی باش هەم بۆ خەڵکی گوندەکە و خەڵکی دەڤەرەکە هەموو بەگشتی و هەم بۆ هەڵەبجە کە تاکە مەرزێک بە ناو شاری هەڵەبجە تێپەڕەبێت بەراو ناوچەکانی ناوەوە و شاری هەڵەبجە توانی ئیستفادەی لێ بکات مەرزی سازانە چونکە هەموو مەرزەکانی تر لە دەرەوەی هەڵەبجە تێپەڕەبن بەس مەرزی سازان هەر ئەبێ بەناو هەڵەبجە تێپەڕەبێت لە بەرەوە زۆر گرنگ و ستراتیجیە بۆ هەڵەبجە هیوادارم کەوا جوهدی باشی بۆ بکەن و لەگەڵ ئێرانە تەنسیق بکەن و ئەو مەرزە بکەنەوە بۆی خەڵکێکی زۆر ئیستفادەی لێ بکات بەڵێ مامەسا یەک شتێکی کە زۆر گرنگە یعنی ئەوەی کە لە مێژووە قۆناغەکانی ژیانی مرۆڤایەتی دیاریەکرێت لە قۆناغی ژیانی سەرەتایی وە لە ڕاوشکار و کشتوکاڵی و دواتر نیشتە جێبوونەوە ئەمانەی بەڕێزت هێمات بۆ کرد بەشێکی زۆری لەوانەیە بڵێم ئەگەر توێژەری باشە بێ ئەتوانێ تەنانە لە بواری مێژوویە وەکو کۆمەڵێک کەرەستە وەکو کە باز لە شارستانیەتی کوردی و باز لە حەزارەتی کوردی بکرێ لە ناوچەکە ئەتوانێ سوود لەم باس و بابەتانە وەرگێ ئێوە بەڕێستان وەکو ئەوی کە پەیوەندی بە پێگەی ستراتیجیەوە بێ وەکو پێگەی شوێنەوار و مێژووی و هەروەها لایەنی کشتوکاڵی کە کشتوکاڵ و بوونی ئاو سەرچاوەی ژیانە بۆ ئاوادانکردنەوە تۆ تا چەند ئەمانە ئەتوانی ئەم هەموو کەرەستە گرنگی کە باسەکرد لەم ناوچانەدا چۆن ئەتوانرێ ئەمانە جەم بکرێ بۆ ئەوی کە ئێمە بتوانین وەکو تراسێکی گرنگ لە ناو مێژوی خۆمانە ڕەنگدانەوەی هەبێت و بتوانین سوودی لێوە بگرین ئەمانەش بن بە گۆشەیەکی تری تەواوکردنی تابلۆی مێژووی سیاسی و ئابووری و کۆمەڵایەتی و باسرگانی ئەو تەواوی ڕەهەندە جیاوازەکانی کورد خۆی بێگومان لایانی بابلین نووسین و ئەدەبی و خستنە ڕوو دەرخستن ئەوە بە نووسەر و باوانە ئەکرێت کەوا سەریقی ئەدەبیان هەیە و بەدوای مێژوود و مێژوو بەدوای کەلەپوو راوێڵن ئەوانە ئەتوانن ئەو لایەنە بەڵام لە ڕاستیە ئەوەی کە خزمەت بەم بوارانەیە کە جەناب دەیڵێەوە شتێکی عملیە بەڕاستی ئەوە لەسەر یعنی ئەبێ حکوومەت پێی هەڵسێ ئەبێ دەسەڵات من ئەگەر وەکو ئەهلی بۆن من نخبە باس کەم ئەهلی نخبە ئەهلی خەڵکی خوێنەوار توێژەرانی زانکۆ یعنی چۆن ئەتوانن سوود لەم زانیاریانەوە لەم کنز و بابەتە گرنگانە وەرون بەڕێزت ئێستا باسی بۆ نمونە شوێنەوارێکی وەکو قەڵای ساسانەکەی یعنی ئەم شوێنەوارە لە ساڵانی ساڵی 1940 لە پێم وایە لە واقعی عێراقی ژمارە بە 2581 کەشتێکی وایە ژمارەکەی تایە ڕقەمەکەی تایە بەڕێزت لێرە هێمات بۆ کردووە ئەمە لە بەڕێوەبەرایەتی گشتی شوێنەواری عێراقی وەکو شوێنەوارێکی گرنگی مێژووی ناساندوێتی یعنی ئەمانە ئەکرێن بە کەرەستەی گرنگ تەنانە بۆ ناو میتۆدا پەروەردەیەکان و میتۆدەکانی خوێندن لە ناوەندەکانی خوێن و تەنانە زانکۆکانیشدا خۆی ئەبێ بکرێت چونکە ئەگەر نەکرێ بەڕاستی من ناڵێم خیانەت بەڵام بەڕاستی پێوترێت کەمتەرخەمی لە ئاستی مێژووی خۆتە لە ئاستی کولتوری خۆتە چونکە ئێمە بەچی دەوڵەمەنین بەچی ئەناسرین بەچی ئەتوانین لەسەر پێی خۆمان بۆسین بەو مێژووە جوانە بەو کولتورە جوانانەی کە هەمان بوو بەو ئاداب و شێوازە جوانەی کە هەمان بوو بەو ناوچە ڕەنگینانەی کە خۆمان هەمان بووە ئەکرێ و پێویستیشە من بە پێی توانای خۆم لەو کتێبە متەوازیعا زۆر شتم خسۆتە ڕوو و دایشمە بە ناوەندەکانی وەکو زانکۆ و وەکو کتێبخانەی گشتی و وەکو شوێنەوار و بەو شوێنانەکەوە هەل لە توێژوونەوە خەڵک ئیستفادەی لێ بکات و لە داهاتووە زیاتر ناوچەکە بەڵام وەکو عەرزم کردی ئەمە بە دواداچوونی دەوێت و ئەمە بەڕاستی خۆماندووکردن بۆچی کاتی خۆی لە بەریتانیاوە لە ئەڵمانیاوە خەڵک هاتووەتە ئێرە تەنقیبات کە احتیمالە بەتەما نەبوو بێتن پاش 6 ساڵیکەیش دەستیان بگاتەوە ئێرە بەڵام هاتوون شوێنەکانیان دیاری کردووە و چۆن ئەڵێهینی خۆیانیاندا ناوە لێرە بۆی کەوا تێی بگەن و لە دوا ڕۆژە ئیستفادە لێ بکەن ئەی ئێستا بۆچی ئێمە خۆمان حکوومەتی خۆمان کە زۆر پێویستمانە بەڕاستی ناوچەی سازان ئەگەر بەباشی ئیستیسمار بکرێ تەسەورەکەم کە هەموو منتیقەکە لە دواتەوەر من لەوانەیە بێن بەڵام یەکێک لە تەوەرە گرنگەکانی تر کە تەوەری باسێکی و فەرهەنگی و مێژووی و باسێکە کە پەیوەندی بە بوونی کەسایەتیشی گرنگ کە شێخ مومیدی شێخ حسینی سازانیە لە ناوچەکەدا هەبووە و دەستخەتێکی گەورەی هەبووە زیاد لە 400 لاپەڕێ دەستخەتەکە لە لای بەڕێستانە من لە باسی دواترا دێمە سەر ئەو باسە و ئەوەی کە تەواوکەری ئەم بەشانەیە لە کۆتایی بەرنامەکەدا ئاماژەی پێدەیت بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویست تەوەری دووەممان تەوەری باسکردنە لە باسێکی گرنگ کە کەسایەتیەکی گرنگ نزیکەی بە 300 ساڵ بەر لە ئێستا لەم ناوچەیەدا هەبووەوە دەستخەتێکی گرنگی هەیە وێنەی ئەو دەستخەتە لای بەڕێز مامەسا
صادق شێخ عوسمان سازانیە تەوەری دواتر باسێکی گرنگ لەسەر ئەو کەسایەتیەوە ئەو دەستخەتەی ئەەکەین و هەروەها بۆچی ئەم ناوچەی هەڵبژارد و هاتۆتە ئەم ناوچەیە. ماوەسا ئێمە لە بەشەکانی پێشوە باسی پێگی جوگرافی و هەروەها هەڵکەوتی جۆپۆلۆتیکی ناوچەی سازان و ئەم ڕوبەرە فراوانەمان کرد کە بەشێکە لە خاکی کوردستان و هەروەها باسی ئەو شوێنەوارە گرنگانی کە لەم ناوچا هەیە بە تایبەتی ئەوەی کە هەندێ شوێنەواری تیاجێماوە گەڕێتەوە بۆ سەردەمی سوپای ئیسلام و ساسانیەکان. بەڵام شتێکی تری گرنگ لەم ناوچا هەیە هەتاوەکو ئێستا یعنی باس و خواسی کەمتر تا ڕادێک لەوانەیە هەندێک لە شاعیران یاخود ئەو شاعیرانەی بە تایبەتیکی کوکو مامەسا مەولەوی کە پەیوەندی هەبووە لەگەڵ شێخ و سەیدەکانی سازانە باسی هەندێک شتی کرد بێت. شێخێک یا عارفێک یا پیرێک یا بڵین پیاوێکی گەورە لەم ناوچەیە هەبوو بە ناوی شێخ مؤمینی شێخ حسێنی سازانی. ئەم پیاوە لە دوای خۆی دەستنووسێکی گەورەی بەجێ هێشتووە. من ئەمەوێ یعنی بەشێکی بەرنامەکەمان و بەرنامەی مەودا کە ئێستا لە دەرەوە ئێمە لەناو ئەم سروشتا پێشکەشیەکەین بەڕێزت هێمایەکمان بۆ بکەی بە هەم کەسایەتی شێخ مؤمین چۆن ڕێی لەم ناوچە و لەم هەوراز و نشێوە کەوتووە لەم ناوچە سنووری نێوان ڕۆژەڵات و باشووری کوردستان وە لەلایەکی تر باسی ئەو دەستنووسەمان بۆ بکەی کە وەک ئەزانین بەڕێزت لە کتێبێکا کە لە ئامێزی سازاندا بە و ناونیشانە باسی شێخ مؤمینەکەی باسی ئەو دەستخەتەشمان بۆ بکەی. بزانین ئەوە چۆن بووە؟ وەکو لە سەرتاوە باسی پێگەی سازان و گرنگی و ئەهمیەتی ناوچەی سازانمان کرد، تەبعاً هەر ئەوە بۆ خۆی بوو بە سەرچاوی ئەوەی کەوا شێخ مؤمن، تەبعاً ئێمە بە گشتی پێی ئەڵین شێخ مؤمن کە خۆی ناوی شێخ عەبدولمؤمینە لە ئەسڵا ڕووبکاتە ئەم ناوچەیە. من بۆ ئەوەی کەوا وەک نەوەیەکی خۆی بۆ ئەوەی کەوا بە دوای ئەو سەرچاوا بگەڕێم و بە دوای ئەو ئەسڵی هاتنی شێخ مؤمنە بگەڕێم و چۆن ڕێی کەوتووە لێرە و لە کێوە هاتووە و لێرە لە چەند شوێنێکا چۆن ژیانی بەسەر بردووە و تا دوجار لێرە گیرساوەتەوە و کردوێتی بە منزڵی هەتا هەتایی خۆی. من زۆر تەمان لە سەرتاوە زۆر ماندوو بووم، پرسیارم کرد کە ئەوەم دەستکەوت کە ئەو شێخ مؤمنەی باپیری ئێمە ڕزا و ڕەحمەتی خوای لێبێ و ڕزا و ڕەحمەتی خوا لە هەموو ئەم مردوانە بێ کە ئێستا لەسەر گۆڕەکانیان ڕاوەستاوین لێرە. بۆم دەرکەوت کە شێخ مؤمنی سازان کاتی خۆی کە لە سەڵاوات ئاباد، سەڵاوات ئابادی تەنیشت سنە گوندێکی شاگوندێکە لەوێ لە دایک بووە و بۆم دەرکەوت کە دەستنووسێکی شێخ مؤمن هەیە، دەستنووسەکە لە لای ئەو خزمانەمانە کە لەوێ ئەژین. بە هەرچۆنێ بوو بە چەند جارێک مەحاولات و ڕۆیشتن سەردان بۆ سنە و دۆزینەوەی چەند کەسێک لەو خزمانە توانین بگەمە شوێنی مەبەست و ئەو ماڵی کە ئەو کتێبی کە ئێستا بەدەست جەنابتەوەیە کە ئەوە کتێبی کەنزل ئەحادیثی پێ ئەڵێن و ئەوە دانراوی شێخ مؤمنە و دەستنووسی شێخ مؤمنە. ناچمە تەفاسیل کە هەرچۆنێ بوو دەستم خست هێنام، جارێکی تر سکانم کردەوە و سەر لە نوێ پەڕەکانی ڕێخستەوە بە پێی توانای خۆم و ئەسا ئەو نوسخەیەم لێ کۆپی کردو و لەبەردەستمایە. سەر چاوەی باسەکەی من و کتێبەکەی من و دۆزینەوەی باسی شێخ مؤمن لەوێەوە دەست پێکا لەو کتێبەوە دەست لەم کتێبەوە دەست پێکا. بەڵام من ئەمەوێ باسی ڕۆڵی ئەم پیاوم بۆ بکەی، یعنی شێخ مؤمین کێیە، لە چۆن هاتۆتە باشووری کوردستانە ڕۆژەڵاتەوە و ئەم دەستنووسەی تەنانەت ئەگەر بکرێت یعنی بەڕێزت وەکو شارەزایەکی باش لە زمانی فارسی و عەرەبی زانیشیت، یعنی باسی ناوەڕۆکی ئەم کتێبەمان بۆ بکەی، بزانین ئەم کتێبە و ئەم دەستخەتە کە نزیکەی زیاد لە 400 لاپەڕەیە، یعنی بزانین ئەمە چی تیایە، ئایا چ خزمەتێ بە فەرهەنگی کوردی، بە کەلتوری کوردی، بە کتێبخانە و بە ڕۆشنبیری کوردیەکان. بەڵێ، تەبان شێخ مؤمن لە سەرەتاوە کە لەو گوندەی باسم کرد لە دایک بووە لە سەرەتای ساڵانی سەدەی دوانزەیەمی کۆچیدا کە بە پێی بە دواداچوونی من بۆم دەرکەوتووە شێخ مؤمن لە ساڵی 1910 کۆچی تا 1115 ئالەو بەینەدا لە دایک بووە، چونکە ئاماژەیەکی هەیە لە کتێبەکەی خۆیان کە لە ساڵی 1131 توانیوەتی بە هەندێ بەهرەی عرفانی شاد ببێت و خولیای ئەوە بکەوێتە سەری بگەڕێ بە دوای ئەو کەسانەی کە بتوانێ وانەی عرفانیان لێوەربگرێ. هەر لەو پێناوەدا دوای ئەوەی کە لەسەر دەستی باوکیا کە شێخ حسێنی نیمجانی پێ ئەڵێن لە سەڵوەد ئاباد کە ئەمانە نەوەی شێخ سەید ئیبراهیمی نیمجانی کە لە کتێبەکەی من ئێستا ڕەسمی گۆڕەکەی شێخ سەید ئیبراهیمی نیمجانیم دانا، ئەمەیە کە لە
سەلۆتابادی لای سنەیە، دوای ماوەی خوێندن لەسەر دەستی باوک و کەسوکاریە خولیای ئەو خولیایی کەوتۆ تەسەر و هاتۆ بۆ بەشی ئەم دیو. تەما ئەو زمانە خۆتەزانی هین نەبووە، یعنی سنووربەندی نەبووە بەو شێوەیە هاتووە کە ماوەیە لێرە بووە لە ڕێی چەند کەسێکەوە توانوێتی بگا بە شێخ اسماعیلی ولیانی و شێخ حەسەنی گڵەزەردە ڕەحمەتی خۆیان لێبێ کە برایی یەکن. شێخ اسماعیل تەمان گەورەتر بووە. شێخ اسماعیلی ولیانی پیاوێکی عارفی خواناسی وابزانم عالمیش بووە و پیاوێکی ناودار و شارەزا بووە. لەسەر دەستی شێخ اسماعیلی ولیانی تەریقەت وەرەگرێ و شارەزایی پیاکە ئەوەندە زوو پێ ئەگات بەو ڕێبازەی تەریقەتی شێخ اسماعیلی ولیانیە. هەر زۆر زوو شێخ اسماعیلی ولیانی ئیکا بە خەلیفەی خۆی. جا لەو کتێبەی خۆیان من کە ئەوەندەی لی تێگەیشتووم، تەبان کتێبێکی گەورەیە، لە ڕاستیە ئەمە پێویستە تحقیقی تیا بکرێ بۆ ئەوی کەوا بزانێ باس و خواسەکانی بە وردی دەربارەی چییە و چەند ئەتوانین خزمەتی مێژوو و ئەدەبی کوردی پێ بکەین، ئەمە پێویستی بە تحقیقەیە. بەڵام من ئەوەندەی لی حاڵی بووم، لی تێگەیشتووم، هەندێک بەسەرهاتی خۆی لەو کتێبا باس کردووە کە لەگەڵ شێخ حەسەنی گڵەزەدا و کتێبەکەی کە ئیسا بەدەست دەناتەوێ. ئەمە عینوانی کتێبەکەی ناوی ناوە کەنزول ئەحادیث. کەنزول ئەحادیث تەبعەن سێ بابەت لە خۆی دەگرێ. ئەم سێ باب ئەوەی من لێ تێگەیشتووم. بابەتێکیان ئەوەیە شەرحی هەندێ فەرموودەی پێغەمەری سەلی الله علیه وسلم هێناوە و بەتایبەتی بۆ ئەو سەردەمە کە خەڵک شارەزایی ئەوتۆی نەبووە لە دین شەرحی کردووە و خسوێتی بەردەستی خوێنەری ئەو زمانە یا مامۆسایانی ئەو زمانە بۆی بۆ خەڵکی باس بکەن. بەشێکی تری حیکایات و تەماس، یعنی با بڵین ئەمساە، یعنی مەسەلی هێناوە سەرگوزیشتەوە. بەڵێ، حیکایات و ئەمانێنا تەبان هەمیشی پەندامێزە، ئەوەندەی من لێم خوێندەوە، هەمووی پەندامێز و هەمووی کەڵکی لێوە بێگومان بە زمانی فارسی، هەمیشی بە زمانی فارسیەک نووسیوە و تم چونکە دەستخەتیشە بەڕاستی یەکێکیۆکو من ناتوانێ پێی پێ بباد وەک پێویست. بەڵام لە هەندێک شوێنە لی تێگەیشتووم و منیش ئەوەی لی تێگەیشتووم بە ئەمانەتەوە لە کتێبەکەی خۆمان بە کورتی ئاماژەیەکم پێکردووە. بەشی سێهەم لەم کتێبەی شێخ مۆمن زیاتر باسی بەسەرهاتی خۆی و چۆنیەتی ژیانی لەگەڵ شێخ اسماعیلی ولیان و لەگەڵ شێخ حەسەنی گڵەزەرد و سەفەر و چوویەتن بۆ شێنان و دوایی باسی ئەوەیە کە چۆن لە منتیقەی وەزەنی بەڵخەی هەورامان لەوێ ماوەیەک ژیاوە، لەوێش هەر شوێنێکی وەک ئێرە کەناری هەڵبژاردو بۆی کەوا دیارە هەر لەوێ دەستی کردووە بنووسین شێخ مۆمن. ئەمەوێ ببوورەگە نەپچڕی لە وەڵامەکەت، یعنی هی تۆ لەم کتێبا بۆ ساغ نەبووتەوە. ئەم کتێبەی یەکسەر کە ڕاستەوخۆ هاتۆت دیوی باشووری کوردستان لێرە دەستی بنووسین کردووە وا پێدەچێت، چونکە ئەو هەر بە گەنجی هاتووە، پێش لۆ ژنبێنێ هاتووە. بەڵامی تر بەداخەوە ئێمە خێزان پێکەوە نان و مەسەن مەوزوعیەوەی کە کێی هێنا و لەکوێ هێناوێتی بەتەوایی بوومان ڕوون نییە. بەڵام ئەوەی کە ئاشکرایە شێخ مۆمن هەر کاتێک کە هێشتا سەڵ بوو و زگورتی بووە هاتوو بەم دیوە بە مەبەستی خوێندن لەلایەکەوە و مەبەستی وەرگرتنی دروسی عرفانیش لەسەر دەستی ئەو پیاوچاکانی کە لەم دیوە هەبوون. من ببوورە لەمەشا دیسانەوە ڕاتەگرم مامەسا، یعنی تۆ ئێمە زیاتر باسی هۆکاری هاتنەکەمان بە کەمی کرد، بەڵام بە بڕوای تۆ هۆکارەکەی بە شێوەیەکی گشتی کە ئەو کاتانە شێخەکانی تەریقەت لەم دیو بوون بە تایبەتی لە منتیقەی هەورامانات و تەویڵە و شێخ عوسمانی سراجەدینی یەکەم و دواتر دووەم بڵێن بەم درەنگ وەختە بووە. بەڵام ئەم بەو کاریگەریە هاتووە لەسەر بنەمای تەریقەت و یعنی ئەهلی تەریقەت بووە هاتووەتە ئەم دیو ئەوەی کە تۆ زانیاری دەستکەڵێ خۆی یەکەم بۆ وەرگرتنی عیلم و زانست هاتووە، چونکە مامۆستایەک لە خورماڵ هەبوو ئەو کاتە لە کتێبەکان ناوم هێناوە بزەبت ئێستا ناوەکەی بیر نییە، مامۆسا جەلالەدینی وازانم خورماڵە، ئەوە پیاوێکی عالم و زانا بووە. تەبعەن ناوبانگی ئەوی بیست و هاتووە لە لای ئەو خوێندوێتی و هەر لە ڕێی ئەویشەوە ئاشنا بووە بە شێخ اسماعیلی ولیانی. ئەو کاتە تەریقەی نەقشبەندی هێشتا پێم وایە لە ناوچەی ئێمە بەو شێوەیە پەرەی نەسەند و ئاوا مەسەلەن هین بوو بێ دواتر بووە تەریقەی نەقشبەندی. بەڵام ئیتر ئەو کە ئاشنا بووە بە شێخ اسماعیلی ولیانی سەرڕاستانە و یعنی زۆر بە دڵسۆزانە و زۆر بە جددی چۆتە پێشەوە بە ماوەیەکی کەمەک و عرزم کردی بووە بە خەلیفەی شێخ اسماعیلی ولیانی و ئیزنی داوە کە ئیتر ئەو ئەتوانێ تەبعەن تربیەتی خەڵکە خۆ کاڵێن شێخ یا ئەو شێخانەی زوو مەبەستیانەوە بۆ کەوا لە ڕێگایەکی پەروەردەکردنی دەرونیە و لە ڕێگایەکی ئەوەی کە بۆ خواناسی خەڵک هاوشان لەگەڵ عیلمی بابڵین کەلام و فێری ئەویش ببێت بۆ ئەوی لە هەردوو ڕووەکەوە ئەو ئینسانانە پێ بگەن. ئەمە زۆر گرنگە مامۆسا، کەواتە بەر لەوەی
يعني شێخەکانی طریقت بە تایبەتی لە منطقی هەورامانات و ئەم ناوچە و سنورانە هەبن. شێخی کەشە بۆ نمونە لە نمونەی شێخ مؤمینی شێخ حسینی سازان، ئەوان بەر لەوەش لەم ناوچانەدا هەبوون، یعنی سەرقافڵەیان پێشتر هەبوون. بەڵێ ئەو لەم سنورانە هەبوون، بەڵام ئیتر خۆتەزانی ئەو کاتانە قەرەباڵغی وەکو ئێستا نەبووە، لە محیتێکی پشووکترە مەسەلەن ئیشیان کردو. ئیتر ئەم چووە بۆ ئەو منطقەی قەرەداخە لە بینی خورماڵ و قەرەداخ و ئەمانە دواجار وەکو عەرزم کردی ناوچەی هەورامانی هەڵبژاردووە بۆ زیندگی و بۆ ژیان. هاتووەتە وەزنێ، ئەندازەیە لەوێ بووە بە پێی هەندێ سەرچاوە و هەندێ باس و هەندێ بابڵین زانیاری دەما و دەمیش لەگەڵیا و ئەوانەی کە تەحقیقیان کردووە. جارێکیان من لە بەرنامەی ئامیانە هەندێ زانیاریمان دەست کەوت و هەندێشتمان باس کرد، لەوێ خان موسا هەبووە لەو سەردەما کاتی ئەو لە هەورامانە بووە. پێدەچێ پێی خۆش نەبوو بێ کە ئەم پیاوە خەریکە خەڵکی لێکەوە بێتەوە و خەریکە وردە وردە بازاڕی ئەوان کزەکا و ئەو پیاوێکی دنیایی بوو، ئەمیش پیاوە بووە زیاتر لایانی ڕۆحی و زیاتر لایانی پەروەردەکردنی خەڵک. لەبەرەوە خەڵک زۆر لێکەوە بێتەوە، لەبەرەوە پێم وایە ویسوێتی مزایقی بکە، کە ویسوێتی مزایقی بکە ئەویش تەحملی ئەوی پێ نەکراوە. اینجا ئالێرا من لە ڕاستیا لە کتێبەکاوام ئاماژە پێ کردووە، ئەو کاتە ئەو زانیاریم لا نەبوو کە شێخ مۆمن لە دوای وەزنی هاتووەتە ناوچەی سازان. جا پێتەڵێم بۆچی سازانیش هەڵبژاردووە، بەڵام دواتر لە هاوینی ئەم ساڵە سەردانێکی ئەو دیوم کرد لە ڕێی چەندۆسێکەوە بۆم دەرکەوت کە شێخ مۆمن ماوەیەکیش لە تەمەنی لە گوندی وڕا لە نزیک پاوەی کوردستانی ڕۆژهەڵاتەوە بەسەر بردووە، تەنانەت گۆڕی کچێکی خۆی کە ئەمە ینی ڕسمی کێلەکەیشم گرتووە، چونکە لەسەری نووسراوە کە کچی شێخ مۆمنە وەکو دلیلێک ئەوەیشم لەگەڵ عینچوومە سەر گۆڕی کچەکەی بۆم دەرکەوت کە لەوێش ماوەیە ژیاوە. جا بەتە سەوری خۆم دوای وڕا هاتووەتە سازان، بۆچی هاتووەتە سازان؟ ئەمەش بۆ خۆی پرسیارێکە. سازانی ئەو کاتە ڕاستە بەر لەوە بگەیتە سەر سازان، یعنی دەستخەتەکەی هەن ناوەڕۆکەی ئەم باس و بابەتانێ بازە حیاتی خۆیەکە هەندێ فەرموودەی تایە و هەندێ ئەمساڵیکایەتیش ئەم ساری تایە ئەمەوێ بەر لەوەی بە کورتی ئەگە بڕۆیتە سەر ئەو باسی کە ئێرەی هەڵبژاردوو ئەم تەوەرە کۆتایی پێێنم باسی ئەوم بۆ بکەی کە یعنی ئەم کتێبە چی خزمەتێکە کا بە فەرهەنگ و ڕۆشنبیری کوردی؟ ئایا ئەم کتێبە تا ئێسا پێی نەزانراوە تەنها ئەم نوسخەی لای بەڕێستانە ئەوش نوسخەیەکی کۆپیکراوە نوسخە ئاسیەکە هێشتا لە ڕۆژهەڵات ماوەتەوە؟ ئەمە چ خزمەتێکە بە کتێبخانەی کوردی؟ ئایا یاخود بە توێژەران لەوانەی کە زیاتر لە زانکۆکانە توێژینەوە لەسەر کەسایەتی ئاینی و عارفەکانەکەن یاخود قۆناغێکی ئاینداری ژیانی ئاینداری و شێخایەتی و سەیدایەتی لە کوردستانە کە ئەمانە کاریگەریان و چ خزمەتێک ئەبم قۆناغانە ئەکات؟ وڵا هەر وەکو جەنابت ئاماژەت پێکرد، خزمەتی ئەوەیە کا جاری ئەمە یەکەم خۆی پێوترێ لە عەرەبیا پێڵەن مەخطوطە دەزنووس، کە ئەمە نیشانەی تراسێکی کۆنی کوردەواری ئێمەیە، نیشانەی ئەوەیە کەوا خەڵکانی ئێمە هەر لە دێر زەمانەوە بابڵین هۆگر و ئارەزوومەندی نووسین بوون. اینجا لەم نووسیناچیان باس کردووە جگە لە جانی بە دین و جانی بە ڕوحیەکەیش هەندێشتی مێژوویتیە، مەسانن هاوزەمەنی لەگەڵ سلێمان پاشای بابانە کە ئەم لێرە ناوی هێناوە بە ئەبو خالید، مەسەرن کە مێژوەکەی لە یەکەیت و هاوزەمان بۆ لەگەڵ ئەوە. حتا باسی عەدالەتی ئەو سەردەماکامە تۆ لێرە شتێک دەسەکەوێت بۆ بوونی بڵێوە بوونی شەهادەتێکە بۆ بوونی پیاوان یۆکو شێخ حەسەنی گڵەزەردە و پیاوێکو شێخ ئیسماعیلی ولیانی و مامەسا جەلالەدین لە خورماڵە. ئەمە بەڕاستی وەکو زنجیرەیەک گوایە هەموان پێکەوە گرێ ئەدا. ئەگەر ئەو باس نەکاویێکی کیتر باسی نەکرد بێ ئێستا مێژووی ئەوانە بەداخەوە ون ئەبوو. لەبەرەوە ئەمە خزمەتێکی زۆرەکە بە تراسی کوردی بە نووسینی کوردی ئەکرێ لە زانکۆکانە، مەسەرن لە کاتی دراسی ئەمە هەر بۆ خۆی نامەی ماستەر و تێزی دکتۆرای لە بەداخەوە. ئێمە ئەم کتێبە من زۆر بە تەکلیف لەو خزمانە لەو دی و یانە دەسم ئەمانەتیش وتیانە بێ ئەسڵەکەیمان بەبگێڕیتەوە. هەرچەندە من هینم کردووە، سکانم کردووە و لێرە بۆ هەموو ناوەندە توێژینەوە زانستەکان بەڕاستی نوسخەم ناردووە بۆ ئەوی کەوا هەبێ لەلایەن لە کاتی توێژینەوە وشتیوە خەڵک ئیسفادی ئەتوانی لێ بکە. بەڵێ، سوپاس مامە ساگە. بە کورتی پێم بڵێ بۆچی شێخ مؤمینی شێخ حسین کە لە ڕۆژهەڵاتەوە دێ یاخود بڵێن ئەوکو خۆ و لە دەی وڕاوە دێ یادێتە منطقی هەورامان و بەڵخە دوجار بۆ بۆ دێ ئەم چیا ئاسیانی ئەم ناوچەیە بۆ هەڵەبژێرێت. تەمان ئێمە لە سەرەتاوە باسی گرنگی ناوچەی سازانمان کرد، بەڵام ئەو خاڵم باز نەکردووە هێشتا ئەوە لێرا پێویستە باسی کەم. سازان پێش لەوەی شێخ مۆمنی تێبێت نەگۆکو گوندی سازان لە ناوچەکەدا هەندێ ماڵی تیا بووە کە پیان وتراوە چۆنەڵی بنەماڵی تفەنگچیەکان
فەنگچیان پێوتون. ئەوانە لەو بەریدەی سازانەوە کە شوێنی نیشتەجەکان ئێسایش ماوە. شێخ مۆمن پێ ئەچێ لەگەڵ کەسێ لەوانە ئاشنایی هەبوو بێ یا ناوبانگی بیست بن. خۆی هاتووە گەڕاوە حەزی لە دوسێشت بووە. یەک شوێنێ بێت کەوا تەفەڕوغی تیا بکات دیار ئەو کتێبەی کە دەستی پێکردبووی کەوا تەواوی بکەوە بینووسێ و هەروەها خەڵوەتێ بێ بۆ ئەوی کەوا خۆیشی بتوانێت خواناسی زیاتر بکە. دوو بەڕاستی کە هاتووە دیوێتی ناوچەیەکی ئاودارە، ناوچەیەکی دڵڕفێنە، ناوچەیەکی جوانە، ناوچەیەکی ڕەنگینە. سێ لەبەر ئەوەی هاوسنوورە لەگەڵ ئێرانی زێدی خۆیان لەگەڵ کوردستانی ڕۆژهەڵاتە بۆ هاتوو چۆن ڕەنگە بە ئاسانتر بوو بێ. چوار دەسڕەسی زۆر سوڵتە و ئەوانەیش نەبووە کە ئەو زۆر حەزی نەکردو هەر بە ئەو چۆڵکردنەی هین کە باسم کرد وەزنێ و حتا لە وڕایش کە من خەڵکی وڕام هاوینە چوون بۆیان یەڕامەوتیان لەوێش خەڵکانێک هەبوون لەگەڵی ڕێک نەکەوتون بەجێ هێشتوون لەبەر ئەو هۆکارانە ئێرەی هەڵبژاردو و کردێتی بە مەزڵ و یەکەم کەسیش کە ئەم گوندەی ناوناوە سازان دەستینی یەکەم ماڵی تیا دروست کراوە شێغمۆ من بووە. بەڵێ هەروەکو پێشیش لە تەوەرەکانی ترا بەڕێز باست کرد. بەڵام یەکێک خاڵک زۆر گرنگە پێم وابێ لە کۆتایی کتێبەکە ئەوە بۆ تاریخەکەش گرنگە باسی ئەوکە کە ئەو کتێبەی لەم گوندی سازانە تەواکر ئەم دەستخەتە. ئەوە چۆن باسیەکە لە کۆتایەکە ئەگەر بە خێرایی بەڵێ ئەوە هەر لەم کتێبەی خۆیە وە کتێبەکەی خۆشمان ڕستمی لاێرە هێمان پێکردووە بەڵێ ئەمە ئەگەر دوایی ئەکرێەوە پیشانی بینەرانی بێ بەڵێ بەڵێ ئەمە ئەم لاپەڕی ئەو بەرەوە ئالێرە باسی کردووە کە چۆن لە چ مانیەکە و لە چ کاتێکە و لە چ سەردەمێکە و لە چ ساڵێکە کە ئەم کتێبەی بە پایان گەیاندووە و کۆتایی پێهێناوە لە کۆتاییەکە ساڵەکەی نووسی سەنت 1973 یعنی لە ساڵی 1973 کۆچیە ئەم کتێبەی بەتەواوی بە پایان گەیاندووە و نووسێتی لە سازانی نزیکەی دوو سەدە و نیو بەر لە ئێستا بەڵێ لەو سنوورایە کەمتر لە سێ سەدە ساڵێک بەڵێ ئیتر ئێمەیش لە ڕاستیە کوڕێکی خزمی خۆم ئەمر درێژ بێ و لەگەڵ هەمولایەکە کوڕێکی بە سەلیقەیە مامۆستایە لە هەڵەبجە فکرێکی ئەم فکرەی باس کرد لەگەڵ منە و توانیمان بە هەردووکمانەوە ئەم تابلۆ جوانە بۆەوەی خەڵکێکی غەریب کە دێت لە سازانە ئەمە بخوێنێتەوە و بزانێ ئەم پیاوە مەردە کیە بووە و ئەم ئەساسە چۆن دروست بووە لەم ناوچەیە ئەمەی دروست کرد ئەم پاییزە هێنا مادامانە دەستخۆشی لەوی شەکەم کە سعات شێخ نەسرەدین. ئێمە لە تەوەری پێشتر مامۆستا سادق باسی شێخ مومیمان کرد کە وتمان شێخ مومین قسە لەسەرەوە کرا کە چ کەسایەتیشی کاریگەری هەبوو هاتوێتە منتیقەکە بە تایبەتی ئەوەی کە ئەم ناوچەی هەڵبژاروو بەڕێزت هێمات بۆەوە کرد کە ناوچەیەکی هێور و بێدەنگەوە و جۆرە لە یاعتیزال بۆ خۆی ئەگلاکردنەوە بۆ گۆشەگیری خواپەرستی و زوهد و تەنانەت نووسینی کتێبەکەشی کە لە کۆتایەکەی ئاماژەی پێداوە لە گوندی سازان نووسیوێتی. ئایا بۆ خۆی ئەم کەسایەتیە من ئەمەوێ ئەمەوەکو ئەوەی کە پێشتریش باسمان کردووە قسە بێ لەسەر ئەو پیاوە بۆ خۆی چ هێزیەکی مانەوی کاریگەری بە ناوچەکەی ئێوە بەخشیوە. ئایا بۆ خۆی ئێوە ئەو بنەماڵانە هەمووتان تەواوی ئەو بنەماڵانە زۆرینەی یا بڵێن ئەچنەوە سەر ئەو کەسایەتیەوە هێزێکی وای بەیەوە بەخشیوە کە لە ناوچەکەدا بتوانن ئەمڕۆ ئەو وەکو باپیرە گەورەی خۆتان سیر بکەن لە منتیقەکە. بێگومان هاتنی شێخ مۆمن و نیشتەجێبوونی لە سازان کاریگەریەکی زۆری دروست کردووە لەسەر ناوچەکە. پێشتر وەکو عەرزم کردی کۆمەڵە خەڵکێکی تیاژیاون بەڵام بە متەفەڕیقە نەک لەو شوێنجێی ئێستای گوندەکە. شێخ مۆمن کە هاتووە ئەو شوێنەی هەڵبژاردووە یەکەم خاڵ ئەوەیە کە بۆتە هۆی کۆکردنەوەی ئەو خەڵکە لە دەوری. ئەلبەت دوای ئەویش کە زانویانە پیاوێکی وا بەڕێزە وا خواناسە وا کەسێکی خوێنەوارە کەسێکی ئەهلی عرفانە ئیتر خەڵکەکە لە دەوری کۆبووەوە. دوای ئیتر وردە وردەکەنەوەی خسۆتەوە و ئێمەشکە ئیتر دواتر لەنەوەی ئەو هاتوین تەوان تا ئێسا ئەوە نزیکەی 300 ساڵە ئەم نەوەیەکی زۆری هەیە لە سەیدەکانی سازان لە شێخانی سازان. سوپاس بۆ خوا ئەوەی کە لە شێخانی سازان سیر ئەکرێ و ئەبیسرێ و ئەبینرێ تا ئێستا خەڵک زۆر بە شانازیەوە باسییانەکات کە ئەمانە نەوەی ئەو پیاون یعنی کاریگەریەکی معنەوی ئەو توای لەسەر خەڵکەکەی دروست کردووە تەنانەت لە ئەتوانم بڵێم نەک هەر شێخەکان لە هەموو گوندی سازانە خەڵکی خراپ دروست نەبووە تەنانەت لە لەسەردەمی ڕژێمە کەسێک دروست نەبووە لە ناو سازانە کە سەر بە ڕژێم بێت و یا پیاو خراپی کردبێت و یا چەکی بۆ ڕژێم هەڵگرت بێت.
طبعا سیدەکانی سازان هەر مەشهور و لەناو خەڵکی شا ناسراون بۆ یکەوە خەڵکێکی بۆ خوا سولحا و خەڵکێکی لەسەرخۆ خەڵکێکی دراوسێ بەڵێن پەزێر یعنی بالمناسبە سازان وەکو هەرچەنە گوندێکە بەڵام وەکو دەوڵەتێکی بچوو گوابووە نمونەی پێکەوە ژیان بەهۆی ئەوەی کە ئەو شێغمەمنە و کاریگەرەی بەجێشوە لە سازانە ئەوەندە نمونەیەکی باڵایە بووە هۆی ئەوەی کەوا خەڵکی لە عشیرەتەکان و لە هۆزەکانی دەوروبەرەوە هەموو بێن لە سازانی شتەجێبن جگە لە کاریگەری ناوچەکە کە خۆی بۆ خۆی شوێنێکی ئاودار و شوێنێکی بەرهەمدارە بەڵام پێکەوە ژیانیش لەناو خەڵکەکە لایانی کۆمەڵایەتی ئەوەندە بەهێز بوو ئێستا لە ناو سازانە ئەوە جگە لە سەیدەکان کە زۆرینەن تەوان لە سازانە وەکو عەرزم کردی بنەماڵەی فەنچیەکانیان تایە لۆراوبەگییان تایە کە لە ئێرانەوە هاتوون و لەوێنی شتەجێ بوون وردەوردە هەندێک خەڵکی مەسەلەن عشیرەتەکەش کۆکۆی و ئانەت باس کرد خەڵکی عشیرەتی ئێناخی تیا بەڵێ بەڵێ خەڵکی زەردۆیی هاتوون لەوێ نیشتەجێ بوون ئیترە وەگەر یەک ماڵیش بوو بێ نیشانەی ئەوەیە کەوا ژیان لەوێ لە پاڵ ئەو سەیدانی سازانە خەڵک پێی خۆش بووە ئەمین بووە لە ماڵی لە ئەمە کە تۆ لەم کتێبا بە دەوڵەتۆکە یەک یا دەوڵەتێکی بچوو باسی بە دەوڵەتێکی بچوو یعنی نمونەی پێکەوە ژیان بووە بەڕاستی یعنی ئێستا بۆ نمونە سەیرەکەی لە شارێکە شارێکی وەکو کەرکووک کە ئەڵێن شوێنێکی نمونەی پێکەوە ژیانە سازان بەو بچووکیە ئەتوانم بڵێم زیاتر لە ڕێگەز و لە شێوازی جیاوازی تیا ژیاوە لە ئێرانەوە خەڵک هاتووە لە هەندێک خەڵک هەند پیانەڵێن ساتیاری خەڵک هەند پیانەڵێن کلاشی یعنی لە زۆر شوێنی دەوروبەر و گوندەکانی تر و ناوچەکانی تر و خەڵک هاتووە لە سازان شتەجێ بووە و سازا خەڵکی سازانش بەڕاستی بەخیل نەبوون بەرامبەر بێ تەنانەت باخیان هەیە تەنانەت زەوی وزاریان هەیە مامەڵیان لەگەڵا کردوون وەکو برا وەکو یەک خێزان پێکەوە ژیاون ئەمە هەمووی فەزلی هەرەسەرەکی بەڕاستیە گەڕێتەوە بۆ ئەو بنەماو بۆ ئەو بناغەیی کە شێغمۆمن بە ڕەحمەت بێ دایناوە بۆ خەڵکەکە و خەڵکەکەیش گوێڕیالی ئەو بۆ لە دەوری کۆبوونەتەوە و بۆ شێوە ئێسا بەداخەوە بەڵامی ترەوە بوو لە حەفتا و نوایە کە دوایەوە هەندێک گوندیان گواستەوە سازانیش بەر ئەو شاڵاوە نەگریسە کەوت و گوازرایەوە و تا ئێستاش بەداخەوە هەر ئاساری بەبڕوای تۆ مامۆسا ئێسا ئەم لایەنانی کە باست کرد ئەم لایەنی شوێنەوار لایەنی کەسایەتی وەکو ئەو پیاوە و هەروەها پێگە استراتیژیەکەی ئەگەر ئەم ناوچەی وەکو پێویست لای لێ بکرێتەوە یعنی حکوومەت ئەتوانێت چی تیا ئیستیسمار کە یا چی تیا بەرهەم بێنێت و باسی نەوت و گۆگر دەکەی یعنی ئەمە لایەنێکی گرنگە یعنی ئەگەر ئەمانە باز بکرێ خۆی خۆت ئەزانیت بەشێکی زۆری ئابووری وڵات ئابووری دەوڵەت لەسەر کۆمەڵە بنەمای گرنگ وەستاوە هەر خۆی بۆ دەوڵەت بنەمایەکی ئابووری بنەمایەکی یەکێ لە کۆڵەکە بەهێزەکانی دەوڵەتە نەوت لەناو ئابووریە کۆڵەکەیەکی ئەساسیە یعنی ئەتوانێت چ سوودێ وەربگیرێ لەم ناوچەیە بەڵام نەتوانراوە سوودەی لێ وەربگیرێ هەم لە ڕووی مرۆییەوە هەم لە ڕووی مادیەوە خۆی ئێمە گلەی ناکەین لە بەڕاستی لە ڕژێمەکانی ڕابردوو لە سەردەمی دەسەڵاتداری حکوماتی مرکزی عێراقی بەتایبەتی ئەم شوێنە کە شوێنێکی سنووری بووە ڕەنگە زۆر دەستڕەسیان نەبووبێت و زۆر گویان نابێتێ کە کوردیش بوو و کوردستانی بۆ ئەمانە وەزانی یوشانە بەڕاستی هەستێکی نەتەوایەتی بەهێز هەیە لەم ناوچەیە هەر بالمناسبە کۆمەڵە شەهیدێک کە لە سازانە هەن لە زۆرینەی لایەنەکانی کوردی و کوردستانیە کە خەڵکانی سەردەستە و خەڵکانی دیار و خەڵکانی بەڕاستی یعنی چۆنەڵی خەڵکانی بەجەرگ و خەڵکانی جوامێر بوون ئەمە وای کردبوو کە حکوماتی پێشوو زۆر مطلبیان نەبێ ئەم ناوچەیە بەڵام ئێستا لە سەردەمی حکومڕانی خۆمانە کە لە دوای نەوە یەکەوەی تر خەڵک گەڕایەوە و شوێنەکان ئەوە ئاوادان کرانێتەوە شوێنی وەکو سازان تەنانەت ئەگەر حکوومەتی کوردی خۆمان دەسەڵاتی ئەوەیشی نەبێ بڵین کانزاکان دەربێنێت وە مەسەلەن بگەڕێ بە دوای شوێنی نەوت و نەوتی ئیستیسماری لەسەر بکا خۆ هەر هیچ نەبێ لایەنی کشتوکاڵی سازان شوێنێکی زۆر دەوڵەمەنە بە کشتوکاڵ بە باخ و بە شوێنێکی گونجاوە بۆ بەرهەمێنانی جۆرەها میوە جگە لەوە مەسەلەن شوێنێکە بۆ وڵاقداری و بۆ ئەتوانن بەکاری بێنن بۆ زۆر بەخێوکردنی گاوداری و ئەمانە کە لە زۆر شوێنی ئێرانە مەسەندی و تا هەر لەم سنورانە ئەوان زۆر بایەخەدەن بەم نەوعە جۆرە پیشەسازیە خۆماڵیانە بۆ بەرهێمێنانی شیرەمەنی و زۆر شت یعنی سازان ئەگەر نەیشگەیتە کانزا هەر خۆی سەرچاوەیەکی باشە دواتر وەکو پێشتر باسمان کرد سازان چونکو ناوچەیەکی سنووریە زۆر ئەتوانرێ ئیسفادە بکرێت لەم سنوورە کە ڕاستەوخۆ پەیوەستە بە هەڵەبجەوە یعنی ڕاستەوخۆ خەڵکی هەڵەبجە ئیسفادە لەمەیەکە بەڵام ئیتر بەڕاستی
من ناڵێم کەم و کوڕی بەڵکم کەم تەرخەمیەکی خراپ هەیە دەربارەی ئەم سنوورە. ئەوایە بەڕاستی لەبەر خاتری خوێنی ئەو شەهیدانەی کە خەڵکی سازان و لە گوندی سازانە پەروەردەبوون و بنەماڵە سازانیەکانیان داغدار کرد بە شەهیدبوونیان، ئەوایە وەفایە بۆ ئەوانە و وەفایەك بۆ خەڵکەکەی و وەفایەك بۆ میلەتەکە کە سەرچاوەیەکی باشی بازرگانی و ئابوووریە. ئەوایە زۆر دەستی ئاوادانی بگەیشێت بە ناوچەیە. ئەم ناوچەیە مامەساکە دانیشتوین لێ ئەم ناوچەیە ئەم دیمەنانە وابزامە دەواازەیەکەوە جێی پردی کۆن و شوێنی تایە دەواازەیەەکە کە بە ڕۆژەڵاتی کوردستانەوە بەسرێ. ئێستا لە زووەوە یعنی دەنگ و باسی ئەوەیە کە بۆ نوە دەواازە ئەکرێتەوە بە ناوی دەواازەی سازانەوە بۆ سنووری هەڵب جوانە. ئێستا ئەمە ئەگەری ئیشی تیا بکرێت و بایەخی پێ بدرێت بە بڕوای و هەروکو چۆن باست کرد لە ڕابردووە لە ڕووی بازرگانی وە سوودی لێوەگیرەوە ئاڵوگۆڕی شتومەک و کەلوپەل کراوە لێرەوە. لێرەشەوە جارێک تر ئەکتوانرێ منتیقەکە ناوچەکە ببووژێنرێتەوە و بە بێ بە دەواازەیەکی بازرگانی گەورە بۆ هەرێمی کوردستان. بێگومان جارە خۆی هەر سازان ناوچەی سازان شش حودی هەر لەسەر ئەم ڕێگایە شش حودی یعنی دیار و خەڵکەکەیشی خەڵکێکی ئیشکردن. ئەوە جگە لە سازان خۆی ئەوە تلەوەرێ و ئەتوانم بڵێم نەیجەڵیش هەر ئیسفادەیەکن لە ڕێگەی سازان. ئەوە کۆساوە کە بەلایەت یەپەرمیهاتی نەخوارەوە. ئەوە بەرەو خواروی سازان بڕۆ دێگەی پێڵێن لمە، لە وولاتر دێگەی پێڵێن پێگە، لە وولاتر دێگەی پێڵن کولی متکان. ئەمانە هەمووی چەند گوندێکن حتا گوندی ڕێشا و هەرچەند ڕێگەی خۆیانیان هەیە بەڵام ئەکرێ ئیسفادە لە ڕێگەی سازانیش بکرێت بۆ ئەوانە. اینجا مەرزی سازان نزیکترین مەرزە بە هەڵەبجە لە مەرزەکەەوە تاگاتە ناوشاری هەڵەبجە 14 کیلومترە 14 کیلومتری تەواویش نابێ. یعنی نزیکترین مەرزە بە هەڵەبجە و ڕاستەوخۆش بە هەڵەبجات یاپەڕەبێ. ئەمانە هەموو فاکتەرن بۆ ئەوی کەوا بتوانرێت سوود لە سازان ببیندرێ و هەم خەڵکەکەیشی ئیسفادەی لێ بکە و هەم شاری هەڵەبجەیش بەڕاستی و بە تەواوی کوردستانیش ئەتوانم بڵێم ئیسفادەی لێ بکە. بەڵام چی ئەوێ هیمەت و کاری ئەوێ؟ بەڵێ، مامەسا من سوپاس دەکەم لەوانەیە لەم بەرنامەیەدا ئەوەی بەلای ئێمەوە گرنگ بێ کە شوێنی استراتیژی و شوێنەواری مێژووی و هەروەهابوونی کەسایەتی کاریگەر لە ناوچەکانە کە ئەتوانێ چۆنەڵی جوڵە بە ناوچەکە باوە لە ڕووی فەرهەنگی ڕۆشنبیری و سوودی لێوەربگیرێ و هەروەها ڕەوڕەوەی مێژوو تا ڕادێک لە منتیقەکە بجوڵێنێ و ڕوودا و دروست بکات. مەبەست و غایی بەرنامەکەی ئێمە لەوەیە. بەڵام پێم خۆشە تۆ کە ئەم کتێبەش نووسی وە کۆمەڵێک تێکستە شعری جوان یا کۆمەڵێ باس و بابەت باس کردەوە دەرفت پێ بم لە کۆتایی بەرنامەکە هەم ئەوانەی کە کەسانی نزیک لە خۆت نووسیویانە و ئەم بەڕێزی شتکە بۆ ناوچەکەت نووسی و لەوانەیە زۆر جار دەواازەی ئەدەبیش و دەربڕینی شعری و هەست و سۆزی شعریش بۆ خۆی ڕێگایەکی ترە لە گزارشکردن لە باس و کەرەستە و بابەتەکانی ناوچەکە یاخود دەربڕینی ئەو هەست و سۆزە لەوانەیە لە ڕێگەیەکی ترەوە پێناسیەکی تری ناوچەکەمان بۆ بکە. ئەگەر شتێکت پێبێت هی کتێبەکە نازانم لە شوێنی لە مۆبایلەکەت نووسی بتە بۆمان خوێنیتەوە و بینەرانیش بتوانن لە دو ساتەکانی یا دو کاتەکانی بەرنامەکەمان ناسوودی لێوە و من سپاس دەکەین. سپاس بۆ جەناب. من تابان ئەو کتێبە کە نووسیومە هەم بە ئەرکی خۆم زانیوە و هەم بەڕاستی من زۆر باوەڕم بەوە هەیە کە خاک دایکە. عشقی خاک وای لێ کردمەجینا من وەکەوەی بڵی شعرم بەڵێ هەندێ تەکسە شعریم هەیە هەر دەستنووسە و هێش لای خۆمە. بەڵام کە دەستمایە ئەم کتێبە هەندێ تێکسە شعریم بۆ هاتۆ نووسیومە لە کتێبەکە تۆمارم کردووە. کتێبەکەم من دارە ناو بڵین بۆ شێوی فرۆشتن تا بڵێم ئێستام قسانە وەکو ڕیکلامێ باسی یەکەم هەندێک تێکسە شعریم نووسیوە هیچ لە عشقی ئەم خاکە و ئەم خاک و نیشتمانی خۆمانە کە بەڕاستی خۆشترین کاتی من ئەو کاتانەیە کە دێم بۆ ئەم ناوچەیە جاری واهەیە دێم کەسی لێ نییە چۆڵە. بەڵام زۆر دڵم پێیەکرێتەوە گەر یەک تەنیا ڕەفیقێکەکەمە بێ حەزەکەم شەوتیایە بەسەر بەرموشە بێنمەوە. جا من چەند تێکسە شعرێکم نووسیوە یەکێک لەو تێکستانە هەڵبەت تێکسە شعرەکانی شوێبێ بە بەشێکی تەواوکاری لە کۆی تەوەری بەرنامەکەمان. بێگومان من تێکستێکە بۆ خوێنمەوە کە تقریبن وەصفێکی سروشتی سازانە و شێوازی پێکاتە و کورتەی ئەو قسانەیە کە تایە قسە کردمان. بەڵام یعنی لەبری هەندێ باسکردن بە شعر بۆمان دەرە شعر کۆتاییەن ئەمە لە کتێبەکە تۆمار نەکراوە. بەڵام لەبەرەوە بۆتانە فێنمەوە با ئەوەی کتێبەکەی نەدیبێ ئەتوانێت گوێ لەمەش بگرێ. دەربارەی سروشتی گوندی سازان وتومە پێناسەی سازان تەنها بە هەناری خۆشمەزەی نابێ. هەناری سازان کە ئازانی مەشهورە بێ ئاماژە بەو سروشت و ئاو دەشت و کەژەی نابێ،
بێ باسی مێژووی دێرینی سەربە سەودا و بەجۆش نابێ، بەدابڕان لە پێشینمان نەوەکانمان پێگۆش نابێ، بێ وەسفی باوە شێغمۆ من بەهرە و نووسینی بەرمۆمی هەرچی بڵێن ناتەواوە وەچەی نوێمان پڕهۆش نابێ. سەرنجدان لە مۆزاییکی پێکەوە ژیان لەو گوندەدا تند و تۆڵی پەیوەندیەکان شانازیەکە کۆن نابێ. ئەوێ پێگەی خاسانی خوا و لانەی هۆشیاری فکری بوو. ئەتوانم بڵێم لە کۆتایی پەنجاکانە هۆشیاری سیاسی لە سازانە هەبووە لە کۆتایی پەنجاکانە کە من ئەو کاتە مناڵ بووم. ئەوێ پێگەی خاسانی خوا و لانەی هۆشیاری فکری بوو، دەڤەرێ بوو بۆ بەرخۆدان، ڕێی شەهیدانی چۆڵ نابێ. پەنجاکانی سەدەی بیستەم لە ئامێزی سازاندا بوو، وەک مەشخەڵێک لەو سنوورە کاروانی خوێندن کەوتەڕێ. مۆمێک بۆ ئومێد داگیرسا کەشتی زانینی کون نابێ. ئەو ناوەندە سروشتەکەی هێندە زێبا و دڵڕفێنە، هەرچەند بەزار وەسفی بکرێ کەم و کوڕە و لێت ڕوون نابێ. چاوی دڵی دەوێ پەی بات بە سری نەخشی کردگار، گەرنا تەنها بە چاوی سەر مرۆڤ لە سیحری تێر نابێ. خاک دایکە و نەوەکانی لە ئاستیدا قەرزاربارن، فەرزەند هەر خاکی دامانە ئەگەر پاشا یان گەدابێ. ئەمە دواتر نووسمە دوای ئەو دەستی خۆش بێ لە کتێبەکە ئەو تێکستە شعرێم نەبینی، بەڵام بەسەر هەندێک لە شوێنەکانی تری سازان ئەوەزان پارچە شعرێکی ڕەحمەتی مامۆسا ڕەسوڵی براتی تایە، وتم یعنی هەستم کرد ئەو شعرە چێژێکی تایبەتی ئەگەر بکرێت بۆ بینەران بیخوێنیتەوەیش هەر بەشێکی تری تەواوکاری ئەم وێنەیە کە ئێمەمانێ بۆ بینەری بگوازینەوە. ئەمیش کاکم بە ڕەحمەت بێ کە ئێستا لە ژیانە نەماوە چەند پارچەتەوان دیوانێکی هەیە، دیوانێکی شیعری ئەم پارچەی تایبەت کردو بۆ وەسفی سازان. منیش لە کتێبەکەمە هەرچەند دوور و درێژ بوو هەمویم نەنووسیوە، بەڵام ئەم چەند بڕگەییم لێ نووسیوە، حەزەکەم بۆ تام بخوێنمەوە چونکە ویش وەسفێکی جوانی سازانی کردووە. ئەڵێ سادەخیل شەماڵ شای شیرین ڕازان، نامەی کەساسیم بێوە سازان. ئەمە پارچە شیعریەکە تا ئەگاتە لێرە ئەمە زۆرم بەبەستم بووە. چوار جۆگە مەشهور لە بەهەشتایە، وەسفی هاتنیان بە ناو دەشتایە، جۆگاکانی ناو بەهەشت. ئاویت لەوەرێ کاتێ دێتە خوار، جەنەتە سازان، شەقەت هەل ئەنهار. ئەمە یەکێکە لە سەرچاوەکانی ئاوی سازان بڵێت. دووەم سەرچاوک، سێم سەروەزەن، چوارەم بەهاردۆڵ بەبێ چوون و چەند. بە یەکگەیشتنی هەر چوار ئاوەکان جەنەت العەدنە دەشتەکەی سازان. ئەویش پێشکەش بێ بە ئارامگەی کاکم بەڕەحمەت بێ ئینشاءەڵڵا. بەڵام ئەوەی حەزەکەم ئەم دوسێ پارچەم نووسیوە، چەند زارا و زمانێکم تێکەڵ کردووە لە لەم کتێبەیە. ئەم دێڕەی ئامیش سازان، ئەم دێڕەی سەرەتای کتێبەکەی خوێنمەوە. تەبعاً ئەمە هەم زاراوی کرمانجی ژوورو، هەم با بڵین هینیزاری هەورامی، هەم فارسی، هەم عەرەبی، هەم سۆرانی، هەر هەمویم تێکەڵ کردووە. ئەڤینداری تەمە سازان، خامەم پەیوەسفت وستەنکار، ماذا عن زیباییت گوویت منێکی کەم زان و هەژار. ئەوی کەم بەجێڵم بۆ کەسانەی کە کتێبەکەی من ماوەی بەرنامەکەم تەواوێت دوا قسەی خۆت لەسەر کۆی تەوەری بەرنامەکە و لەسەر ئەو عیشقی کە زۆر هاتە بۆ سازان. نازانم عیشقی پەیوەندی بەوەیە کە تا ڕادەیەک تەمی تەمەن لەسەر ساتەکانی ژیانت نیشتۆ، یاخود هەر هێندە سازان بە گەنجیش ئاوا شیرین بووە لەلات. وەڵای خۆی ڕەنگە بەشە لە عیشقەکە ئەوە بێ مناڵ، ئەگەر لە کاتێکە کە هێشتا محتاجی شیری دایکە، ئەگەر لە دایکی ببڕیتەوە و جایکەیتەوە لە دایک، تا ئەمرێ بەو تاسەیەوە ئەژی. ئێمەیش بەداخەوە کاتێک هێشتا کە بۆ نیشیر لە دەمانە هات، هێشتا کە منداڵی بەری نەدابووین، ژیان وای لێ کردین، چوینە هەڵەبجە. بە دوای خوێندنە باوکم بە ڕەحمەت بێ لەبەرەوەی درێژە با بە خوێندن بۆ ئێمە چوینە هەڵەبجە. دوای ئەوە ئیتر سازانیش ئەوە بوو لە کۆتایی هەفتەکانە بەرکرا و چۆڵ کرا. ئیتر ئەمانە هەمووی وای کرد لە ئینسان ئەو عشقە ڕۆژ بە ڕۆژ زیاتر کڵپەی زیاتر ببێ. ئەوە ڕەنگە وای لێ کردبێتم کە من بەم شێوم متەوازیعە
توانی بێتم ئەم چەند داپەڕێ لەسەر گوندەکەم کە وەکو وەفایەک و وەکو واجبێکیش هیوادارم خەڵکانی تریش ئەوانەی کە هەرچەندە من ئاماژەم پێکردووە خەڵکی بەڕاستی دەزڕەنگینمان هەیە خەڵکی خوێنەوارمان هەیە شکور ئێستا نەوەی نوێ خەڵکی زۆر هەڵکەوتووی تیا هین بووە و هیوادارم ئەوان زیاتر بایەق بدەن بە ئیشەکان و خەڵکی گوندەکانی تریش بتوانن دەهاتەکانی خۆیان شتی لەسەر بنووسن بۆی بە هەر هەموومانەوە بەیەکەوە کۆپلەیەکی جوان لە وەصف و هینی منتیقەکە بکەین و داوای شەکەم لێرەوە لە ڕێی ئەم کەناڵە بە ڕێزەی ئێوە کە کاربەدەستانی ناوچەکە ئیداری منتیقەی هەڵەبجە زۆر بایەق بدەن بەو پێداویستیانەی کە بۆ سازان بەتایبەتی لە ڕێگاکەی قیر بکرێت چونکو خەڵک بە زەحمەتێکی زۆر و بە زەرەرێکی زۆر ساڵانە ئەو بەرهەمانەیان ئەگەیەنە هەڵەبجە هەروەها کارەباکەیان هێناوە ماڵیان ئاوا بێت 12 کیلۆمەتر کارەبایان هێناوەتە سەرچاوگی سازان بەڵام خەڵکەکە وەک پێویست نەیتوانێت ئیسفادەی لێ بکات هیوادارم کە ئەو دوو پرۆژەیە تەواو بکەن و بەتەواوی بگێنن و لە کۆتاییدا زۆر زۆر سوپاسی ستافەکەی جەنابێت و جەنابێت کە ئەرکتان کێشا لەگەڵ منە ئەمڕۆ کاتی خۆتان بەخشی بەم بەرنامەیە و هاتن لەم شوێنە ڕەنگینە توانیمان پێکەوە ئەم بەرنامەیە تۆمار بکەین دووبارە سوپاس و سڵاوی خواتان لێ بێت بەڵێ زۆر سوپاس بۆ مامۆستا سادق سازانی جگەلەوەی کە مامۆستایەکە لە بواری پەروەردە و هەروەها دانانی یا وەرگێڕانی کۆمەڵێ مەنهەجی پەروەردەی ناوەندەکانی خوێندن شارەزایەوە هەروەها کتێبێکی جوانی مێژووی و کۆمەڵایەتی و سیاسی و ئابووری نووسیوە لەسەر ناوچەکەی خۆی سپاس بۆ ئەم دەرفەتە هیوادارین بەرنامەکەی ئێمەش خزمەت بێت بە بەشێکی تری ناوچەی کوردستان هەم لە ڕووی ڕۆشنبیری و هەم لە ڕووی لاکردنەوە بە بابەتە فەرەنگی و مێژوویەکانەوە بەڵەبینەرانی بەڕێز و خۆشەویست بەم شێوەیە هاتمە کۆتایی مەودای ئەم جارە کە مەودا لە دەرەوەی ستۆدیۆ لەناو سروشتە جوانەکەی گوندی سازان تابلۆ نەخشێنراوەکانی خوداوەند لەناو هاژەی ئاو دیمەنی درەخت و چیا بڵند و سەرکەشەکان و هەروەها لە نێو ئەم وێنانەدا کە هەمومان بۆ خۆمان کە دێنە ئێرە هەناسەیەکی پاک هەڵەمژین دەخوازم ئەم بەرنامەیە و بەرنامەی مەودا بە ناو ناوەڕۆکیەوە کە بەرنامەیەکە لە ڕووی معریفی و لە ڕووی ڕۆشنبیری و لە ڕووی فکری و سیاسی و کۆمەڵایەتیەوە هەر جارەی ئەیەوێت دەروازەیەک لە باس و بابەتێک بکاتەوە جێگای ڕەزامەندی ئێوەی بینەری خۆشەویست بێ ئاوەدان بێ کوردستان ئاوەدان بێ ئەم ناوچانە دەخوازین لە ڕێی ئەم بەرنامەی ئێمەوە بەرپرسان و کاربەدەستانی حکوومەتیش بتوانن وەکو پێویست لالەم ناوچانە بکەنەوە تاوەکو ئەمانەش وەکو ناوچەیەکی دانەبڕاوی کوردستان بتوانن خزمەت بەگشت لایە بکەن دووبارە سوپاس بۆ هەموو لایەک کاتێکی خۆش بۆ ئێوەش